زیادبوونی سنترەکانی جوانکاری و داخستنیان لە پارێزگای هەولێر هەرا دەنێتەوە. سێبەشی سنترەکانی جوانکارین و بەگشتی کار لەسەر نەشتەرگەری دەموچا و بەکارهێنانی فیلەر و بۆتۆکس دەکەن. وەزارەتی تەندروستیش بڕیاری داخستنی بۆ چەند سنتەرێک بە هەماهەنگی لەگەڵ قایمەقامیەتی هەولێر دەرکردووە و چاودێری ئەو سنتەرانە دەکەن. ڕۆژانە لە ڕێگای لیژنەکانی خۆمان چەندین سنتەری زراعەتی لەگەڵ دەکرێت کەوا پابەند نەبووە. کەیسی زۆر هەبوو ڕەوانەی دادگامان کردووە. خەڵک زراعەتی لەگەڵ کراوە. بۆیە ئەو کارە بە هەماهەنگی ئەنجام دەدرێتن لەگەڵ تیمەکانی وەزارەتی تەندروستی و هەروەها بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی هەولێر. پسپۆڕانی جوانکاریش هۆشداری لە مەترسیەکانی ئەم حاڵەتە دەدەن چونکە دەرمانەکان ماوە بەسەرچوو بوون و مادەی دیکەیان لەگەڵ تێکەڵ کرابوو. ئێمە سەتاسەت گرنگی دەدەین بە کواڵیتیەکە. هەروەک باسیشم کرد ڕۆژانە دکتۆری پسپۆڕ دادەنیشێ هیچ ئیشێک بێ ئەوەی بە فلتەری دکتۆردا تێبپەڕێ ئێمە ئەنجامی نادەین. پرسەکە دەبینە وەزارەتی تەندروستی. ڕاوێژکاری وەزارەتەکەی و باسی مەترسیەکانی زیادبوونی سنتەرەکان و کارکردنیان بە بێ هیچ سنووردارکردنێک دەکات و دەڵێت بەشێک لەو حاڵەتانە تا گیان لەدەستدان و ئیفلیجبوونی دەموچا و پەرە دەسێنێت. هەنێکیان تا ئاستی مردن دەڕۆن. هەنێ لێککەوتەی هەیە ئەبێتە هۆی ئیلتیهابکردن و هەوکردنێکی زۆر کە پێویستی بە نەشتەرگەری و دووبارە چارەسەرکردنەوە و واتە لە جوانکاری و ئەگۆڕێ بۆ نەخۆشی. تەنها لە پارێزگای هەولێر 90 سنتەری جوانکاری هەن. بەپێی بەدواداچوونەکانی KNN-یش لەو سنتەرانەی سەردانمان کردوون. لە هەولێر ڕۆژانە 600 کەس سەردانی سنتەرەکانی پێست و جوانکاری دەکەن. ئەسرا عەدنان، KNN، هەولێر.